خۆشەویستان، هەندێک ڕێنمایی کشتوکاڵی بۆ وەرزی داچاندنی بەروبوومی کشتوکاڵی. تر ئەم وەرزە وەرزی ئەوەیە کە بنە تۆی گەنم و هەندێک بابەتی تر هەیە کە بچێنرێت، چۆنن ڕێنمایەکان چین بە گشتی، پەڵەی یاوە پەڵەی نەیاوە، ئەم بارانەی باری سوودی خۆی گەیاند نەیگەیاند، زەوی ئێستا فشەڵە فشەڵ نییە، هەموو ئەمانە لە ڕووی کشتوکاڵیەوە باس دەکەین و گۆڕانکاریەکانی کەشوهەوا و کاریگەریان لەسەر ئەم وەرزەی داچاندنە بە میوانداری زۆر بەڕێز مامۆستا هەژار عەبدوڵڵا، بەڕێزیان ماستەریان هەیە لە زانستە کشتوکاڵیەکان لە ستۆدیۆی ڕۆژێکی نوێ بۆ ئەوەی وەڵامی پرسیارەکانمان بداتەوە. مامۆستا گیان بەیانیت باش، بەخێر بێی. بەیانیتان باش، سڵاوتان لێبێ، زۆر زۆر سپاس چاوەکەم. زۆر سپاس مامۆستا. با لەوەوە دەست پێ بکەین، هەندێک باران باری، ڕۆژە دوو ڕۆژ باران باری، پەڵەی یاوە یا پەڵەی نەیاوە؟ وەڵایی خەڵک زۆر زۆر چاوی لەسەرەوەیە بە تەئکید. دەستان خۆش بێت، بابەتێکی زۆر گرنگە، ینی بابەتی کشتوکاڵی، لەبەرەوەی خۆراکی تەواوی مرۆڤایەتی لەسەر کشتوکاڵ و ئاژەڵەوە گومانی تیا نییە، گرنگە هەمیشە قسەی لەسەر بکرێت و لەسەر شێوازە زانستیەکەی کە بە چ شێوازێ بکرێت و ئەوەی کە جەنابتانە فەرموون ئایا پەڵەی یاوە پەڵەی نەیاوە، خەڵکەکان هەموو ئاگادار بن لەو بابەتانە. ئێمە ئەوەنەی گوێبیست بین تا ئێستا سوپاس بۆ خوا، ڕاستە بارانەکە تاخیر بوو بەڵام بارانێکی باش باریوە. تەسەورەکەم لە هەنێ ناوچەی کوردستان پەڵەی یابێت، ئەوە هەندێ ناوچەش ماوە کە ینی چاوەڕێی بارانی زیاتر ئەکات و کە پەڵەی ناوە، بە نمونە ناوچەکانی گەرمیان و کەرکوک و ئەو مەنتیقانی کە گەرمەسێرن تا ئێستا بڕی پێویستی باران نەباریوە. باش جا خۆی ئەوەی کە مامۆستا هەژار زانستییە بەڵێ. ئێستا من سەری لە جوتیار شێوانوە چ بکات چاوەڕێ بکات گەنمەتۆکان با بڵێن منەتۆکان بچێنێ نەیچێنێ چ بکات؟ خۆی بە تەئکید سەر نەک لە جوتیار لە هەر هەموومان شێواوە بە هۆی گۆڕانکاری کەش و هەوا. یانی گۆڕانکاری کەش و هەوا ئێستا یەکێکە لە بابەتە گرنگەکانی ڕۆژ. هیچ کەناڵێکی میدیایی نییە قسەی لەسەر نەکات، هیچ ناوەندێکی زانستی و توێژینەوە نییە کە قسەی لەسەر نەکات. نەتەوە یەکگرتووەکان یانی ئەمە بابەتێکی زۆر زۆر جدییە، هەموومان سەرمان لێ شێواوە نازانین بە چ ئاراستەیەک بە چ پێوەرێک کار بکەین. ئەوەنە گۆڕانکاریەکان خێراشن، جاری وایە پێشبینی ئەکرێت بۆ باران بارین باران نییە، جاری وا هەیە ڕێژەیەکی زۆری باران باس ئەکرێت کەم ئەبارێ، جاری وا هەیە ڕێژەی باران باس ناکرێت زیاتر ئەبارێ. پسپۆڕێک ئەوەی وت پێشبینیەکان ئەوەندە قورس بووە بە ڕۆژیش ناتوانی پێشبینی دروست بکەی. بە دڵنیاییەوە خۆی ئەم پێشبینیانەی کە ئەکرێت زۆر دەزگا هەیە کە بۆ ماوەی سێ مانگ پێشبینی ئەکات، ئەمە شتێکی زانستی نییە بەڕاستی. خۆی لە کەش و هەوایە بە تایبەت لەم کاتی کە ئێستا گۆڕانکاریەکان زۆر خێران، تۆ ناتوانی پێشبینیەکی دوور مەودا بکەی، پێشبینیەکی کورت ئەکرێت بۆ بابەتانە. لەبەرئەوە بۆ ئەوەی جوتیار بەرچاو ڕوون بێت لەسەر ئەوەی کە بزانێت چی بکات بەو تەرزانەی ئێستا وەکو باستان کرد وەرزی داچاندنی گەنمە، بەروبوومە دانەوێڵەیەکانە کە بەروبوومێکی زستانەیە، لەم وەرزەیا پێویستی بە بارانێک هەیە بۆ ئەوەی زەویەکە ئامادە بێت بۆ کێڵان، بتوانین زەویەکە بکێڵین و تۆوەکە داچێنین و بڕێکی باشیش بارانی پێویستە بەڕاستی لەم کاتەیا. وەکو کە ئەڵێن پەڵەی یاوە ئەوەیە کە ئەبێت 30 سانتیمەتر لە ئەو گڵەی کە هەیە تەڕ بووبێت، تەواوی ئاوی تیا مابێتەوە و ئەو ئاوە داچۆڕی ڕابێتە ناو زەویەکەوە و تێکەڵی خاکەکە بووبێت. ئێستا ئەم هەندێک دیمەنە بینین تراکتۆرن زەویە کێڵن ئەو سێگاستی پێڵە؟ بەڵێ بەڵێ. ئەو سێگاسنە هەندێک لە زەویەکانە بینی تەڕە، شەی تەڕی هەیە. هەر بەڕاستی ئەمە چەندێکی چاڵەکات بۆ گەنمەکە؟ خۆی کە ئاوای بینی شێیەکی هەیە تەواوە باشە ئەوە ئەزانی کە پەڵەی یاوە یان نا؟ ئێستا سیستەمی تازە بۆ داچاندنی بەروبوومی گەنم ئەوەیە کە بە تەنها خەرمانشەیەک ئەدرێت لە زەویەکە، یانی زۆر زۆر ڕۆ ناچێتە خاکەکەوە. بۆ زانیاری بەڕێزتان یانی ئێمە ئەوەی کە خۆراک دابین ئەکات بۆ ڕووەک نزیکەی 50 سانتیمەتری زەویە خۆراکی تایە، لە خواریەوە خۆراکی تێدا نییە. لەبەر چی؟ لەبەرەوەی ئەم زەویە پێویستی بەوە هەیە کە خۆریش لێی بات. چەندێک باران زەرورە ئەوەنەش خۆر زەرورە کە ئەیات لە زەویەکەوە ئەو مادە خۆراکیانەی کە پێویستن بۆ ڕووەک لە ناو خاکەکەیا دروستی ئەکات. یەکێک لەو مادانەی کە زۆر گرنگە بۆ گەشەی ڕووەک بریتیە لە نایترۆجین. نایترۆجین هەموومان ئەزانین کەش بە تەبیعەت 78% نایترۆجینە. لەگەڵ ئەم نایترۆجینە لەگەڵ بارانا داخڵی ناو زەوی ئەبێت و پێکهاتەی نایترۆجینی لە ناو خاکا دروست ئەکات. دووەم مادەی کە پێویستمانە بریتیە لە فسفۆر کە بۆ گوڵکردنی بەروبوومەکانە. سێیەم مادە کە بۆ گەورەکردنی بەروبوومەکەیە بریتیە لە پۆتاسیۆم کە وا ئەکات بەروبووم شکڵی خۆی وەرگرێت. بۆ نمونە دەنکێک گەنم شێوە تەبیعیەکەی خۆی وەرگرێت پێویستی بە پۆتاسیۆم هەیە. ئەم مادانە. ئێستا لەبەر ئەوەی زەویەکانمان زۆر مانوو ئەکرێن ساڵانە بەردەوام جوتیارەکانمان بەکاری ئەهێنن زەویەکانیان لەبەرەوە پێویستی بەوە هەیە کە دەعمی خۆراکی بکرێت ئەم دەعمە خۆراکی لە ڕێی پەینی کیمیاییەوەیە زۆر جار و زۆر جاریش لە ڕێی پەینی ئەندامیەوەیە من لێرەوە حەزەکەم ئەوە باسم بۆ برا جوتیارەکانمان ئەو کەسانی کە لە زەویە کشتوکاڵەکانە کارەکەن هەتا ئەتوانن بۆ ئەوی quality زەویەکانیان وەکو خۆی بمێنێتەوە بۆی texture ی خاکەکەیان تێک نەچێت پێکاتی خاکیان پەینی ئەندامی بەکاربێن لەبەرەوەی پەینی ئەندامی کاریگەرە لەسەر دروستبوونی و بەردەوامبوونی زەوی وەکو زەویەکی زیندوو کاڵین زەویەکی زیندوو بریتە لەو زەویەی کە بەکتریا سوودبەخشەکانی خاکی تیایە لەگەڵ ئەو کەڕوانەی کە پێویستن بۆ ڕووەک یارمەتیدەرن لە دروستبوونی. ئێمە چ شتێکەوە ئەکات کە نایترۆجین لە ناو خاکە تەسبیت بێت بەکتریایە. باشە. ئەم پەینە کیمیایانەی کە بەکارەهێنرێن بە ڕێژەیەکی زۆر بە ڕێژەیەکی نازانستی لە لایەن جوتیارانەوە وا ئەکات texture ی خاک تێک بات. باشە مامۆستا هەژار جاران پێم وابێ ئەگەر من غەڵەتم نەکردبێت ئەهاتن جوتیارەکان بۆی کە ئا ئەم هاوسەنگیە دروست بکەن و ئەو هەژار بوونی خاکە لە ڕووی با بڵێن بەهاکانیەوە قەرەبوو بکەنەوە بۆ نمونە چەند ساڵ جارێک لە یا ئەو زەمینیان ئیتر کشت و کاڵیان تیا ناکرد یان ئەیان گۆڕی بەروبووم دەوراتی زەراعی پێ وترا. نۆکیان تیا بەڵێ وایە. ئەکێڵا بەڵێ. بەڵام ئێستا بەداخەوە ئەمەنە ئەم سەماد سەمادە بەکارهێن بە قەولی جەنابت ئەمە یەک دنیا زەرەر نایا لە خاکەکە و ئەمە. یان تەنانەت لە ئاوی ژێر زەوی لە کۆتاییا خۆمان. بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە زیانێکی زۆر زۆر خراپی هەیە لەسەر تەندروستیمان لەسەر خاکمان لەسەر کەش و هەوامان بۆیە من لێرەوە دووبارەیەکەمەوە ئەڵێم بە برا جوتیارەکانمان تکایە کەمترین ڕێژەی پەینی کیمیایی بەکاربێنن بۆ زەویەکانتان بۆ ئەوەی خاکەکەت وەک بە تەندروست بمێنێتەوە بە تەندروست بمێنێتەوە لەبری ئەوە پەینی ئەندامی بەکاربێنن پاشماوە پەلەوەریەکان بەکاربێنن پاشماوە ئاژەڵەکان بەکاربێنن یان ئەو پەینە ئەندامیانە بەکاربێنن کە لەلایەن کۆمپانیاکانی بەرهەمێنەری پەینی ئەندامیەوە بەرهەمەهێنرێت کە treatment ی بۆ کراوە چارەسەر کراوە. ڕێژەی ئەو بەکتریا زیانبەخشانەی کە زیان بە خاکەکەت ئەگەیەنێت، چونکە هەموو پەینەکان بە تەنها سوودبەخش نین، پێویستیان بە treatment ێ هەیە، پێویستیان بە چارەسەرێک کۆمەڵێ ڤایرۆس و کەڕوو و بەکتریا هەیە کە زیان هەیە لە خاکەکە، لەبەرئەوە treatment ی بۆ کراوە ئەو پەینانە بەکاربێنن زیاتر بۆی تەندروستی خاک بپارێزین پێویستی بە پەینی ئەندامییە. ڕاستە پەینی کیمیایی کار لەسەر دروستبوونی گەڵا و گوڵ و بەر ئەکات، لەو ساڵەیا نەتیجەیەک ئەیاتێ، بەڵام لە دوورمەودایا کاریگەرییەکانی خراپ ئەبێ لەسەر خاک. یەکێک لەو مادانەی حەز دەکەم سەرنجمان بڕواتە سەر ئەو مادە کە کاریگەری زۆر خراپی هەیە لەسەر تەندروستیمان، لەسەر ئاوی ژێر زەویمان بریتیە لە مادەی نیترات کە لە نایترۆجینا هەیە، بەداخەوە ئێمە برا جوتیارەکانمان ڕێژەیەکی بەرزی نایترۆجین بەکارئەهێنن بۆ پێگەیاندنی بەروبوومە کشتوکاڵیەکان. نایترۆجین کار لەسەر دروستبوونی گەڵا ئەکات، گەشە بە گەڵا و بۆ مرۆڤیش خراپە بە هەڵاشەیە. بەڵێ زۆر زۆر کاریگەری خراپی هەیە و ئەکات بە تایبەت لە مناڵانی ساوایە کە ئۆکسجینی باش نەگات بە خڕۆکە سوورەکانی خوێنیان. پێی ئەوترێ ئۆکسجینی شین، نەخۆشییەک هەیە ئۆکسجینی شین ئەبەخشێ بە لەشی ئەو مناڵانەی کە تازە لەدایک ئەبن. ئەم نیتراتە بەداخەوە ئێمە گەر ساڵانە زۆر زۆر بەکاری بهێنین داخڵی چینەکانی ژێرەوەی خاک ئەبێ، لێیەوە داخڵی ئاوی ژێر زەویمان ئەبێت، ئەوە بە دڵنیاییەوە کە داخڵی ئاوی سەر زەویمان ئەبێت ئەگەر لەو شوێنانەی کە کشتوکاڵ ئەکرێت ئەگەر بێت و ئەو بەحەیرانەی کە هەمانە نزیکی بێت. ئەمانە کاریگەری زۆر زۆر خراپ. لەسەر تەندروستی خۆمان و لەسەر تەندروستی خاک و وڵاتمان بەجێ ئەهێڵن. باشە هەندێک جوتیار هەیە دائەچێنێ گەنمەکەی تر ئەڵێ ڕزق لای خوایە و و ڕەحمەتیش هەر لای خوای گەورەیە بێگومان هەر واشە بەڵام ساڵێک کە باران کەمە بارێ ئەو گەنمەی بەڕاستی هیچ نییە سێرەکەی بستێک زیاتر بەرز نەبۆتەوە و گەنمەکەی هیچ وانییە و زەرەرێکی زۆری کردووە پارساڵ ئێمە لە بەڕێوەبەرایەتی کشتوکاڵی سلێمانی لە بەکرەجۆ بەرنامەیەکمان کرد لەوێ باسیان لە هەندێک هێنانی بنەتۆی وڵاتانی تر کردبوو کە لێرە sample ەکە یاخود حەقلی تایبەتیان بۆ کردبوو باش ڕوابوو ئەیانو دەگەڵ ژینگەی هەرێمی کوردستانە زۆر زۆر باشن هەندێکیان ئاویان کەمەوێت. بۆچی جوتیاری ئێمە update ی زانیارەکانی خۆی ناکاتەوە هیچ نەبێت لە ڕێگەی ئەو بەڕێوەبەرایەتیانەوە بزانێ ئەمساڵ بەم بێ بارانییە پەنا بەرێتە بەر چ جۆرە جۆرێکی بنەتۆو؟ بەڵێ. پرسیارەکەم ڕوونە؟ پرسیارێکی زۆر جوانە. دەستت خۆش بێت. یانی وا پرسیارەکەت کرد من هەستەکەم ئەندازیارێکی کشتوکاڵی بیت. بە قوربانم. دەستت خۆش بێت. ئەم بابەتە زۆر زۆر گرنگە. نەک تەنها بۆ گەنم، بۆ هەموو بەروبوومە کشتوکاڵیەکانی کە. یانی ئێمە لەبەرەوەی وڵاتەکەمان بەڕاستی بەرەو ئاقارێکی وشکەساڵی و کەمبوونەوەی ئاو و کەمبوونی سەرچاوە ئاویەکان ئەڕوات، لەبەرئەوە بی بیرکەینەوە لە دروستکردن و هێنانی تەرزێک هەر گەنم نا هەموو جۆرە بەربوومەکان کە کەمترین ڕێژەی ئاوی بۆ بەکاربهێنین لەبەرئەوەی بەڕاستی ئەم ڕێژە زۆرە ئاوەش کە بەکارە هێنرێت لە زەوی کشتوکاڵیەکانمانا سەرچاوە ئاوەکانمانی وشک کردووە کاریگەری زۆر خراپی دروست کردووە حتا ساڵی ڕابردوو و ساڵانی ڕابردووتریش عێراق یەعنی حەسری دانابوو نەیەهێشت کۆمەڵێ بەروبوومی کشتوکاڵی لە عێراقا بکرێت لەبەر کەمبوونەوەی ئاو، لەبەر ئەوەی ئەو ئاوە بەشی ئەو هەمووە زەویە کشتوکاڵیە ناکات کە هەیە لە زۆر لەو شارانەی لە دیوانیە و لە حلە و لە کوێ کوێ ئەوانە وای کردبوو کە نە گەنم بچێنرێت نە برنج بچێنرێت نە حەتا لە نەجەف و کەربەلا مخشاب کە قەزایەکە بەرهەمهێنەری باشترین جۆری برنجە لە عێراقا نەیەهێشت بە ڕێژەیەکی زۆر برنج بچێنن لەبەر چی لەبەرەوەی کە پێویستی بە ئاوێکی زۆر هەیە. بە دڵنیایی تەرزی نوێ و هەموو شتێکی باش و هەموو جۆرە تۆیەک هەیە کە ئەتوانێت لەگەڵ گۆڕانکارییەکانی کەشوهەوایا خۆیان بگونجێنن. وەکو چۆن مرۆڤ ئەگەر حاڵەتێکی سترێسی بڕواتە سەر، ئێمە بۆ نموونە ئەمڕۆ ئەگەر بە دوو کەباب تێر نەخۆین، ئەگەر سترێسمان هەبێ بە لەتێ کەبابیش وا ئەکەین لە خۆمان ئیدامە بەین بە ژیانی خۆمان. ڕووەکیش بە هەمان شێوە وا بیرەکاتەوە. ئەو تەرزانە هەمان جیناتیان هەیە یانی نمونەیەکی جوانە باس کرد یانی گەنم لە وەرزی وشکە ساڵیە ئەبینی هەر بە کورتی یەکسەر دەستکا بە گوڵکردن هەر ناگاتە گەشە و ئاستی تەبیعی خۆی کوردەواری خۆمانانە دەڕاسا نایگرێتەوە بەڵێ دەڕاسا نایگرێتەوە بەڵام گوڵی کردووە بۆ ئەڵێ وەکو خۆم خۆش نەژیام با نەوەکانم بۆ داهاتوو بمێننەوە و بەڵکو ئەوان خۆش بژین با با نەوەیەکم هەبێ بۆ ساڵی داهاتوو. ئەچێتە حاڵەتی ئابووری و ئێکۆنۆمییەوە. هەر کاتێک هەر بەروبوومێکی کشتوکاڵی، هەر ڕووەکێکی کشتوکاڵی کە کەم ئاوی ئەکەی دەست ئەکا بە گوڵ کردن. دەست ئەکا بەوەی کە تۆو دروست کات. نەوەی هەبێ بۆ ساڵانی داهاتووتر. یەعنی خۆی ڕائەهێنێ لەگەڵ وشکە ساڵیا. ئێستا لە وڵاتانی پێشکەوتوو زۆر گرنگی بەم ئەدرێ. من لە سەفەرێکم لە وڵاتی سین لە مانگی شەشی ئەمساڵ بەڕاستی سەرنجمان زۆر چووە سەر ئەو بابەتانەی کە ئەوان زۆر بە وردی لەسەر بابەتە کشتوکاڵیەکان وەساون و هێنانی تەرزێک کە کەمترین ڕێژەی ئاوی پێویست بێت نەک لە گەنم لە زۆر بەروبوومی کە یەکێک لەو بەروبوومانەی لەوێ ئیشی لەسەرەکرا گوڵەبەڕۆژە بوو نزیکەی 1000 جۆر سنفی جیاواز لە گوڵەبەڕۆژەیان هەبوو کە هەر یەکێکیان بۆ تایبەتمەندی خاکێک هەبوو هەمان بوو بۆ خاکی سوێر هەمان بوو بۆ کەم ئاوی هەمان بوو بۆ قوڕ و لیتە هەمان بوو بۆ خاکێکی تەبیعی وەکو ئەو خاکە ڕەشەی خۆمان یەعنی تەواو تەواو پۆلێنەکانیان جیاواز کردبوو گوڵەبەڕۆژە هەبوو بۆ زەیت بەکارهێنرا هەبوو بۆ عەلەفی ئاژەڵی هەبوو بۆ خۆراک یەعنی ئەمانە بەڕاستی زۆر گرنگە لە هەر وڵاتێک کە ئاراستەی کشتوکاڵی هەبێت کە ئێمەش بە وڵاتەکەمان خۆشحاڵانە وڵاتێکی کشتوکاڵین بەروبوومە کشتوکاڵیەکانمان ئەگەر بێت و یارمەتی بدرێن ئەگەر بێت و تەوسیەی زانستی بە جوتیارەکانمان بدرێ وڵاتێکین کە ئەتوانین خۆ ژێیی بکەین یانی خۆمان بتوانین خۆمان بژێنین لە ڕووی ئەو بەروبوومە کشتوکاڵیانەی کە هەمانە. ئێستا هەر گەنم نییە بە قسەکەی جەنابت ئێمە هەندێک بەروبووممان هەیە لە سفرەی خواردنی کوردیە زۆر زۆر گرینگە بەڵام بۆ بەرهەمهێنانی ئاوێکی زۆری ئەوێ بۆ نمونە برنجە یەکێک لەوانە ئایا ئەم گۆڕانکاریانە ئەم گۆڕانی ژێنەتیک لە تەرزەکانیانە بۆ نمونە بۆ برنجیش ئەنجام دراوە یان کراوە لەم جۆرە ئیشێک؟ بەڵێ بۆ هەموو جۆرە بەروبوومەکان ئەکرێت بەڵام خۆی برنج ئێمە هەموو ڕوەکێک لە ئاوێکی زۆرا ئەخنکێت وەکو چۆن مرۆڤ ئاوی زۆر بخواتەوە ئەخنکێت ڕوەکیش بە هەمان شێوە یانی کە باسی فەسلەجەی نەبات ئەکەین ڕوەک لەگەڵ فەسلەجەی زیندەگی مرۆڤ جیسمی مرۆڤ بڕوا بکە هەموو داواکاریەکانیان وەکو یەکە ئەسە ڕوەکە گوێی لە ئێمەیە چاک هەستمان پێکا یانی ئێمە ئێمە هەست بەو ناکەین. لەبەرئەوە داواکاری ئەوانیش بە هەمان شێوەیە یانی بۆ نموونە برنج ئەبێ لە ناو ئاوا بمێنێتەوە تەرزەکەی وایە بەردەوام بەردەوام ئەبێ ئەو ڕەگەی لە ناو ئاوا بێت بەڵام هەر ڕووەکێکی کە ڕەگەکەی بخەیتە ناو ئاوەوە تووشی گەنی نەبێت تووشی لە ناوچوو نەبێت تووشی خنکان نەبێت و سیسە بێت و. دامرکێتەوە. باش ئێستا بۆ نمونە تەرزێکی برنج دروست کراوە کاریان لەسەر کردووە ئاوا ئەم هەموو ئاوەی پێویست نەبێ؟ ئێستا تەسەور ناکەم چونکە برنج یەکێکە لەو بەروبوومانەی کە پێویستی بە ڕێژەیەکی زۆری بەرزی ئاو هەیە. واز لە داخوازی خۆی نەهێناوە. بەڵێ تا ئێستا نەتوانراوە کە برنجێک بەو تەرزە دروست بکرێت لەبەرئەوەی کە لە تەواوی جیهانا برنج پێویستی بە ڕێژەیەکی بەرزی ئاو هەیە و لە عێراقیش کە من ئاماژەم پێیا لەو محافزانەی کە برنجی تیاکرێت یانی حەسر خراوەتە سەر زەوی کشتوکاڵەکانیان بۆ نمونە تۆ 100 دۆنمە هەیە لە دە دۆنم زیاتر ناتوانانی برنج بکەیت بۆی ڕێژەی ئاوەکەمان لە وڵاتی خۆمانە بەداخەوە ئەو برنجانە بێ کە ئەڵێن پلاستیکەوە هاڵدرێن ئەو ئەو ئاوی نەیە ئەوەش هەیە ئەو ئاوی نایە ئەتوانین لەو ئەمەش بۆی هەیە. ماوەیەک زۆر باو بوو دەنکی برنجەکان ئەوەندە ئەندازەیین هەمویان وەکو یەکن بیان خەرەتە نیشیەکە و چزانم ئامێرێک بێنە بیان پێوە هیچیان کەمتر نین لەوە بەڵام برنجی کوردی و جاران کە برنج quality خۆراک بین من هەر اختصاصەکەشم بابەتەکەیەوەیە برنج بەو پێمان خۆشە ڕۆژێک وەری بەس لەسەر ئەوانە قسەکەی. بەڵێ برنج بەو پێکهاتەیە خۆی نابێ هەموو دانکەکانی وەکو یەک بێت یانی تۆ بۆ نمونە بەروبوومێکی کشتوکاڵیت هەیە مەعقولە هەموو تەماتەکەت وەکو یەک قیاس دەرچێت. یانی ئێستا ئەم دنکە برنجانە پرسیار لەسەرن بەڵێ بەڵێ بە دڵنیاییەوە ئەتوانین عەلامەتێکی ئیستیفامی لەسەر دانین من ناڵێم پلاستیکە بەڵام نیشاستەیە کۆمەڵێ مادەی ترە تێکەڵ ئەکرێت و لە مەعمەلێکا دروست دەکرێت دروست دەکرێت بە شێوازی برنج و ئەخرێتە بەردەستی ئێمە و ئێمەش بەکاری بەداخەوە من یانی لێرەشەوە حەز دەکەم ئەم تەوسیەیە بەم، برنج و مادە کاربۆهیدرێتەکان یەکێکن لەو خۆراکانی کە زیانێکی تەندروستی زۆر زۆرمان پێگەیەنن. چەند بابەتەکە بابەتێکی پزیشکی و خۆراکیە و بەندەش ئیخساسەکەم پسپۆرەکەم خۆراکە. داوای لە ئیستا کرد بە ماڵ بەسەرتەوە ڕۆژێک لەسەر ئەم بابەتانە پێمان خۆشە قسە بکەین. گرنگترین شت ئەوەیە مرۆڤ ئاراستەکانی بگۆڕێت بە لە ڕووی بەکارهێنانی پرۆتین و مادە چەوریەکان کەمترین مادەی کاربۆهیدرەیت بەکاربێنێت من ناڵێم هەر بەکاری نەیەنێت ناڵێم بڕواتە سەر سیستەمێک کە zero carb بێت low carb باشترین سیستەمە کە مرۆڤەکان بتوان پەیڕەوی بکەن بۆی ژیانیان بە تەندروستی بمێنێتەوە. زۆر زۆر دەستت خۆش بێ مامۆستا هەژار سپاس. زۆر زۆر سپاس. سپاس بۆ زانیاریەکانت. دەستەکانت خۆش بێت. دەستی ئێوەش خۆش بێت.